بەناوی خوای گەورە و بێهاوتا، سڵاوتان لێبێ خۆشەویستان، خۆشحاڵین ئەمشەویش پێتان ئەگەینەوە لە گفتوگۆی دەرەوەی یاریگا. چواردەیەمین ڕۆژی یاریەکانی مۆندیال کۆتایی هات و پێدەنینە ڕۆژێکی نوێ کە پانزەیەمین ڕۆژە و هاوکات دەستپێکی یاخود با بڵێین دووەم ڕۆژی بەڕێوەچوونی سێیەمین یاریەکانی کۆمەڵەکان دەبێت کە بەشێکی زۆر لە هەڵبژاردەکانی تر چانسیان با بڵێن بۆ گەشتن بە قۆناغی داهاتوو یەکلا دەبێتەوە. کەمێک پێش ئێستا لە کۆمەڵەی دووەم سویسرا توانی شکست بە کەنەدا بێنێت و وەک پێشەنگی کۆمەڵەکەی خۆی بگەێنێتە قۆناغی 32، هاوکات کەنەداش بە پلەی دووەمی کۆمەڵەکە دەگاتە قۆناغی دواتر و بۆسنەش دەبێتە یەکێک لەو هەڵبژاردانەی کە چانسی هەبێت بۆ گەیشتن بە قۆناغی داهاتوو وەک یەکێک لە باشترین سێیەمەکان و بێگومان قەتەڕیش ماڵاوای پێشتر با بڵێین ئەم شەو مسۆگەر کرد. هەر بەرەبەیانی با بڵێین دوێنێ لەبەرئەوەی ئێمە ئێستا پێمان ناوەتە ڕۆژێکی نوێوە، لە کۆمەڵەی یانزەیەم کۆڵۆمبیا توانی بە دووەم سەرکەوتن بەرامبەر بە کۆنگۆ گەیشتن بە قۆناغی داهاتوو مسۆگەر بکات، هاوکات کرواتیا یەکەم بردنەوەی تۆمار کرد پاش ئەوەی لە یاری یەکەما بەرامبەر ئینگڵتەڕا شکستی هێنابوو، بووە بە خاوەن سێ خاڵ و پەنەمای لە پاڵەوانێتیەکە دوورخستەوە. بڕیاریشە پاش کەمتر لە کاژمێرێکی دیکە یاریەکان لە کۆمەڵەی سێیەم کە هەڵبژاردەکانی بەڕازیل و مەغریب و سکۆتلەندا و هایتی لە خۆگرتووە و هایتی بە فەرمی ماڵاوایی مسۆگەر کردووە، دوو هەڵبژاردە بە فەرمی بگەنە قۆناغی دواتر و هەڵبژاردەی سێیەمیش چانسی وەک یەکێک لە باشترین سێیەمەکان بۆ قۆناغی دواترە بێت و هەر ئەمڕۆ با بڵێین بەرەبەیان کاژمێر 4 لە کۆمەڵەی یەکەمدا مەکسیک و چیک لەلایەک و جنوبی ئەفریقیا و کۆریای باشووریش لەلایەکی دیکە ڕووبەڕوو دەبنەوە و دوو لەو هەڵبژاردانەش کە مەکسیک یەکێک لەو هەڵبژاردانەیە گەیشتنی بە قۆناغی داهاتوو مسۆگەر کردووە، هەڵبژاردەی دووەم دەرەکەوێت و هەڵبژاردەی سێیەمیش با بڵێین چانسی دەبێت وەک یەکێک لە سێیەمەکان گەیشتن بە قۆناغی دواتر مسۆگەر بکات و سبەی شەویش بڕیارە لە کۆمەڵەی پێنجەم ئەڵمانیا، ئیکوادۆر و کۆراساو و کۆدیڤوار یارییەکانی ئەو کۆمەڵەیە بە پایان بگەیەنن و دوان لەو دوو هەڵبژاردەیە بگەنە قۆناغی داهاتوو کە بێگومان یەکێکیان ئەڵمانیا و گەیشتنی مسۆگەر کردووە و یەکێکیش دەبێتە دووەم هەڵبژاردە و سێیەمیشیان چانسی وەکو یەکێک لە سێیەمەکان دەبێت. ئەمشەو لەگەڵ بڕیار و محەمەد گفتوگۆی ئەو یاریانە دەکەین کە ئەنجام دراون و ئەو یاریانەش دەکەین کە پاش کەمێکی کە دەست پێ دەکەن و تا با بڵێین سبەینێ بەردەوامیان دەبێت کە دەکاتە شەش یاری لە سێ کاتی جیاواز. بڕیار گیان، محەمەد گیان بەخێر بێن. سڵاو لێوە بێ. خۆشەویستانیش لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبووکەوە دەتوانن بە کۆمێنت و پرسیار و پێشنیازەکان بەرنامەکە دەوڵەمەندتر بکەن. بڕیار لە کۆمەڵی سویسراوە دەست پێکەین کە سویسرا وەک یەکێک لە هەڵبژاردە پێشەنگەکان خۆی گەیاندە قۆناغی داهاتوو، کەمێک پێش ئێستا بە بردنەوەی لە کەنەدا کە یەکێکە لە میوانداری ئەو هەڵبژاردانەی کە میوانداری پاڵەوانێتیەکەی کردووە. سویسرا دەتوانین بڵێین کۆمەڵەکەی کۆمەڵێکی ئاسان بوو بۆیە توانی بە پێشەنگ خۆی یەکلاکاتەوە. بەڵێ سەرەتا بە ناوی خوای گەورە سوپاس بۆ تۆ کاک پێشەنگ سوپاس بۆ محەمەد. بەڵێ کاتێ تۆ سەیری ئەم کۆمەڵەیەکەی سویسرا نەکەوتۆتە نێو ئەو هەڵبژاردانەی کە لە مێژوودا نازناوەکەیان بردبێتەوە یاخود گەشتبێتن بە قۆناغەکانی کۆتایی و هیچ کام لەم هەڵبژاردانەش چ کەنەدا چ بۆسنە چ قەتەڕ تۆوی پێکەیان بەو چەشنە گەشەی نەکردووە کە ئیتاڵیا دوورخستەوە. قسەکە لەسەرەوە هیچیان بۆ جۆرێک گەشەیان نەکردووە کە تۆوی پێکەیان مەترسی لەسەر هەڵبژاردەی وەکو سویسرا دروست بکات، بە پێچەوانەوانێ پێکهاتەی سویسرییەکان لە ماوەی شەش حەوت بۆ ساڵی ڕابردوو پێکهاتەیەکی تا ڕادەیەک جێگیرە و پێکهاتەیەکە کە یاریزانی بە ئەزموونی تێدایە کە توانای ئەوەیان هەیە سەرکردایەتی هەڵبژاردەکە بکەن لە کۆمەڵێکی وەهادا بە یەکەمی کۆمەڵەکە بگەنە قۆناغی داهاتوو. پێم خۆشە مادام قسەکردنە لەسەر ئەم کۆمەڵەیە ڕاستەوخۆ ئەگەر تێچێنێ یا کۆمێنتێکت لەسەر هەڵبژاردەکانی دیکەش هەبێ وەک دەرکەوتوویەک بەتایبەت من کە ئێستا باسی بۆسنەت کرد تەنزێکم لە محەمەد دا وتم ئیتاڵیای بێبەش کرد لە مۆندیال. بۆسنە ئەمشەو یاریی جوانی کرد، سەرەڕای ئەوەی قەتەڕیش دەرفەتی هەبوو، بەڵام بردنەوەش بێگومان لە قەتەڕ و پێشتریش یەکسان بوون و تەنها دۆڕانێک. پێمان دەڵێن کە ئەم هەڵبژاردەیە هاتووە کێبڕکێ بکە لانی کەم قۆناغی کۆمەڵەکان تێپەڕێنێ بە تایبەت لەم ستایلە تازەی مۆندیالە کە چانسی یەکێ لە سێیەمەکانیش بۆ گەشتن بە قۆناغی دواتر هەیە. بۆسنە ئەو پێگەیەی بەدەستهێناوە کە لێی چاوەڕوان ئەکرا، یانی ئەگەر ئەمەی نەکردایە کەواتە شکستی هێنابوو، لەبەرئەوەی بردنەوە لە قەتەر بە بڕوای من ئەهمیەتێک و گرنگیەکی ئەوتۆی نییە، لەبەرئەوەی قەتەڕیەکان لە ئاست تۆپی پێ زۆر لە دواوەن و یەکسانبوونیش بەرامبەر کەنەدا ئەوەمان هەر پێڵێ کە بۆسنەش بەو جۆرە پێشکەوتوو نییە و ئەوی کە بەدەست هێناوە ئەو حەجمێ کە چاوەڕوانی لێکراوە ئەگەرنا شتێکی ئیزافەی کەوتووی نییە. ئێستاش بەرامبەر قەتەر بەڕاستی هێڵی بەرگریەکەی جۆرێ لە کارەساتی پێوە دیار بوو لەبەرئەوەی چەند دەرفەتێکی ئاسان بۆ قەتەڕەکان هاتە پێشەوە کە دەکرا پێش گۆڵی سێمی بۆسنەوان ئەنجامەکە یەکسان بکەنەوە. بەگشتی کەنەدا چۆن دەرکەوت لەم مۆندیالەیە؟ با ڕاستگۆ بم لەگەڵت یاری کەنەدام نەبینیوە تا ئێستا بۆ دەرفەتی ئەوم نەبووە. کەواتە لەوە دەست پێکەین کەنەدا چۆن بینی وەکو یەکێ لە میواندارەکان؟ بەناوی خوا پێشەنگە خۆی لە کۆتاییا لە کۆتاییا خۆی گشتی خۆی گشت خۆی ئیتاڵیا کێشەی گەیشتنە بە پاڵەوانێتیەکان. یان ئەگەر بگا خراپەکە. یۆرۆ بەڵگەیە لەسەرەوە. یۆرۆی 2021 بەڵگەیە لەسەرەوە بە تێپەڕاندنی ئینگلتەرا، بە تێپەڕاندنی بەلجیکایەکی زلهێز، بە تێپەڕاندنی ئیسپانیا. خۆی کێشەی ئەم هەڵبژاردە گەورانە بڕینی بەربەستەکەی. ئیتاڵیا عوقدەی بۆ دروست بووە لەگەڵ پاشکۆیا. یانی سەیرکە ئیتاڵیا 2018 وەکو پاشکۆ واقعی گەیشتە پاشکۆ، کەوتە پاشکۆ وانیە بەرامبەر بە سوید وای لێهات یانی تۆ حسێب کە ئیتالیا بە دوو 90 دەقەی گۆڵێکی بۆ نەکرا ئەمە ڕۆی بەڵام دوایەوە ئیتالیا لەگەڵ سویسرایە لە یاری چوون و لە یاری گەڕانەوە جۆرجینۆ لێدانی سزای لەدەستدا بەمە ئیتالیا هاتە پاشکۆ لێدانی سزای کەی خولەکی 87 و خولەکی 89 ئەها شتەکە خەریکە ئەبێ بە عوقدە و ئەم جارەشی بەرامبەر بە بۆسنە جاری تر دووبارە وەرە دانیشین و بە دیارە یاری و ئیتاڵیا غەدری لێکرا لەوەی کە چونکە هەم کارتە سوورەکەی باستۆنی کە درا پێی حەق بوو وەکو حەق بەڵام لە بەرامبەرا بۆسنەش کارتێکی سوور وەرگرت بە عەینەن حاڵەت وەری نەگرت و جگە لەوەش گۆڵەکەی بۆسنە بار حاڵێمە با نەچینە سەرەوەی بێڕێزی بە بۆسنە بکەین یان شتێ بکەین واقعیەتی کەنەدا کەنەدا وەکو میواندار وەکو میواندار لە یاری دەستپێکا یاریی زۆر گەورەی بەرامبەر بە بۆسنە پێشکەش کرد. کەنەدا شایەنی سەرکەوتن بوو. بە تۆپێکی وەستاو گۆڵێکی لێکرا و دواتر یانی تەواو کۆنترۆڵی یاریەکەی کرد بەرامبەر بە بۆسنە بەڵام تەنها گۆڵی یەکسانی بوات و نزیک بوو لە سەرکەوتن. یاری قەتەر هەموومان بینیمان کەنەدا نمایشێکی زۆر جوانی کرد ڕاستە ئیسفادەی لە دوو کارتی سوور وەرگرت بەڵام پێش کارتە سوورەکەش کەنەدا گۆڵی پێشکەوتنی تۆمار کردبوو دوو گۆڵیشی تۆمار کردبوو یانی تیپێک بوو بۆ سەرکەوتن هاتبوو، ئەم یارەشی لەسەر بێ شکست بەرامبەر بە سویسرا بەتایبەتی کە سێیەم یاریە و سویسرا کەوتووەتە کەشوهەوای مۆندیالی، چونکە بمانەوێ و نەمانەوێ سویسرا یەکێکە لەو هەڵبژاردانەی کە ئەزموونی پەیاکردووە لە بەشداریکردن لە مۆندیالە، سویسرا هەڵبژاردەیەکە کە ڕاهاتووە بە بەشداریکردن لە مۆندیالە و ڕاهاتووە بە ڕکابەریکردن لە یۆرۆی ڕابردوو، سویسرا. ئیتاڵیای کردە دەرەوەی پاڵەوانتەکە و بینیومانە بەرامبەر بە ئیسپانیا، بەرامبەر بە فەرەنسا لە یۆرۆکانی رابردووتر کە ماڵاوای کرد بە لێدانە یەکلاکەرەوەکان ماڵاوای کردووە. راستە جیلەکەی گەورە بوون، بەڵام هەمیشە سویسرا یەکێکە لە هەڵبژاردە پێشکەوتووەکانی ئەوروپا و یەکێکە لەو هەڵبژاردانەی کە لە ماوەی رابردووکەی بڕیار وتی لە دە ساڵێکی رابردوو ئەم هەڵبژاردەیە گەشەی کردووە و بووە بە یەکێک لە هەڵبژاردە بەهێزەکان وەکو یەکێک لە هەڵبژاردە بەهێزەکان نامێ وەکو سروشتی کۆتاییهاتنی کۆمەڵەکە من پێم وایە سروشتێکی زۆر دادپەروەرانە کۆتایی پێهات. سویسرا پێشەنگی گروپەکە، کەنەدا شایەنی پلەی دووەمە بێگومان و هەروەها هەڵبژاردەی بۆسنەش بەرامبەر بەم سەرکەوتنەی کە بەرامبەر قەتەر هێنای شایەنی سەرکەوتنە، چونکە بۆسنە یاری پێشووش بەرامبەر بە سویسرا تا وەستانی دووەمی ئاوخواردنەوەکەش لە گێمی دووەمە هیچ بە هیچ بوو لەگەڵ سویسرا، رکابەریی زۆر باشی سویسرای کرد، یانی بۆسنەش داخڵی کەشوهەوای مۆندیالی بوو، کۆی گشتیش یانی تۆ بگەیتە قۆناغی دووەم دەرفەتێکە تۆ چوار خاڵت دێناوە لە کۆمەڵەکەدا ئیتر کۆمەڵەکە دەستی پێکە من دوێنێ شەویش لەگەڵ گۆران و میرا یانی کەوتینە مناقەشەیە ئەمە هاو مناقەشەی ئۆزباکستان یەکرەوە مناقەشەی جەزائیر یەکرد کاکە ئیشی ئێمە من نییە ئیشی ئێمە ئەوەیە واقعیەتی تۆ لەم کۆمەڵەیە تیر و پشکە تۆ کەوتویتەتە ئەم گروپ ئەم کۆمەڵەیەوانێ ئێمە بە پێی ئەم کۆمەڵەیە هەڵسەنگاندنە بۆ بکەین بە پێی ئەم هەڵسەنگاندنی ئەم کۆمەڵەیە من پێم وایە بە شێوەیەکی زۆر دادپەروەرانە و بە شێوەیەکی زۆر شایستە بە کۆتا هات کە سویسرا پلەی یەکەم کەنەدا پلەی دووەم بۆسنە پلەی سێیەم و بڕواشم وایە بۆسنە بە دڵنیایی یەکێ بێ لەو تیپانەی کە بلیتێکی قۆناغی داهاتوو دەبڕێ. بڕیار گیان لە دووەمین یاریەکانە لە کۆمەڵەی دوانزە بردنەوەی یەکەمی کرواتیامان بینی بەرامبەر پەنەما کە پەنەمای بێبەش کرد لە گەیشتن بە قۆناغی دواتر. کرواتیا. هێشتا یەکێکە لەو هەڵبژاردانەی کە چانسی هەیە وەکو پێشەنگیش سەرکەوێت لەبەرئەوەی ئینگلتەرا و غانا کە لە پێشیەوەن خاوەن چوار خاڵن. ئەخە بە ئینگلتەرا بە پەنەمان دۆڕشتی واژوومان. ئاخر بۆ نا ئێستا تۆ کەمێک پێش ئێستا وتە ئەگەر با بڵێن لە خارجی بەرنامەکە وتە ئەگەر پەنەما میسیە وایە خراپی بە کرواتیا. ئەم میسی ئەم مۆندیالە ئەم میسیە بەس میسی ئاوا هەڵگرە بە پێ و فرسانی کە هاتووە بۆ ئەرجەنتین خۆ میسیش ئەونە خۆی ماندوو نەکردووە تەنها فرسەکانی ئەرجەنتین کە هاتووە لەتە فرسەی کردووە بە گۆڵ خۆ نەک هەمووی فرسەی حەقیقی من بڕوام وایە فرسەی حەقیقی ئەرجەنتین ئەو گۆڵە بوو کە بەرامبەر بە نەمسا کردی ما باقی گۆڵەکانی دیکە میسی کردێتی بە فرسەی ئەرجەنتین میسی کردێتی بە فرسەی ئەرجەنتین و کردێتی بە گۆڵ بڕوا بکە بەو دوو یاری پەنەما کە بینیومە هەردوو یارەکەی یەعنی بڕوا بکە ئاستێکی زۆر زۆر سەرسوڕهێنەری پێشکەش کرد هەم بەرامبەر غانا زۆر نزیک بوو لە سەرکەوتن بەڵام دوای دەرفەتی سەرکەوتنەکە چوو بۆ غانا بەرامبەر کرواتیاش یەک تۆپ غافڵی دیفاعی لێکە گۆڵێکیان لێکرا بۆدمیر کردی بە درێژایی دوای یارەکە هەوڵی تۆمارکردنی گۆڵیانە چەندین تۆپیان ئاڕاستە کرد لیڤاکۆڤیچ بووە ڕێگر لەبەردەمیانە یەعنی گۆڵکەریان نەبوو. یەک میسی یەک کورە نیو میسی نیو میسیان پێ بوایە بڕوا بکە پەنەما هەر نەبوایە ئێستا خاوەنی چوار خاڵ بوو گەر شەش خاڵەکەشی نێنێ. محمد باسی پەنەمای بۆ کردین بڕیارە یەکسەر بچۆ سەر قسەکردن لەسەر کرواتیا کرواتیا لەم کۆمەڵەیە. کرواتیا ئەرکی زۆر قورسە بە تایبەتی یاری کۆتاییەکەی بەرامبەر غانا ئەنجامەدات. کە غانا بە. ئەرکی زۆر قورسە ئەرکی وەکو یەکێ لە سێیەمەکانیش قورسە یان. دووەم. من چاوم لەوەیە کە کرواتیا بۆ دووەم بێت بۆیان ئەرکی قورسە لەبەرەوەی ئەوەی کە غانا بینیم لە بەرامبەر ئینگلتەرایە توانایەکی بەدەنی باشیان هەیە و quality یاریزانەکانی لە ئاستێکە کە توانن ئاستەنگی بۆ کرواتیەکان دروست بکەن بۆیە من وایە بینم غانا قورسایەک و ئاستەنگێکی زۆر دروست دەکات و ڕێگە نایە بە کرواتیا پلەی دووەمی لێ وەربگرێت. یانی شەڕەکە لە نێوان غانا و ئینگڵتەرا بێ بۆ پلەی یەکەم؟ نا پێم وایە ئینگلتەرا بە پلەی یەکەمە ڕوات بە پێی ئەو دوو یاری کە بینیمان ئینگلتەرا ئەتوانێت بە یەکەمی کۆمەڵەکە بڕوات غانا بە دووەم وەکو خوێندنەوەی بۆ دوو یاریە. خۆی واقعبینی لەسەر کرواتیا بڕیار ئانی عەفوم کە قسەکەش ئەبڕم. کرواتیا بەراورد بە مۆندیالەکانی ڕابردوو ئەو کرواتیا هجومیە نیە. بەڵام ئێستا حاڵی حازر لەم کرواتیا کۆمەڵێ ئەستێرەی ناو ئەستێرەی لاو لەم تیپەیا کارەکەن یەکێک لەوانە بۆتینا یاریزانی کۆمۆیە کە بە جدی من دوێنێ شەو یاریەکی زۆر جوانی بە بەرگریکارانی پەنەما کرد و زۆر زۆر ڕۆڵی هەبوو لە هێرشەکانی کرواتیا لە مەترسی دروستکردنی کرواتیا یانی ئەگەر کەمتەرخەمیش نەبوایە کرواتیا ئەیتوانی هەل عەلەقەل یارەکە بکا بە دووی چونکە لە هێرشە هەڵگەڕاوەکانا کۆمەڵێ هێرشی بۆ هەڵکەوت بەس واقعیەتی غانا لەم پاڵەوانێتیە تەنها بەرگری کردن بوو بڕوا بکە بەرامبەر بە پەنەماش بەرگری ئەکرد یانی لەگەڵ پەنەماشا غانا تەنها بەرگری کردوە خولێکی 95 گۆڵی فەوزی کردوە یانی کاتێ پەنەمای تر ئەونە بێ هیوا بوو لە یاریەکە غانا دەرفەتی سەرکەوتنی دۆزیەوە دوێنێش لە بەرامبەر ئینگلتەرایە غانا لە ڕووی بەرگریەوە بەهێز دەرکەوت کە لە ڕووی بەرگریەکەوە بەهێز دەرکەوت یەعنی بڕوا بکە یەعنی قەرەباڵغەکە وای کرد تەرکیز یاریچی نوان تێک چوو نا هەر سەرباقی ئەوەش غانا شایستەی دۆڕان بوو بەرامبەر بە ئینگلتەرا چونکە ئینگلتەرا چەندین تۆپی حەقیقی بوو کە ئەبوایە گۆڵ بوایە بەس کە گۆڵ نەبووی تر نازانم جادووەکە گرتووتی چی گرتووتی من ئەمە نازانم بەڵام یەعنی من غانای ڕابردوو زۆر بەهێز بوو بەس ئەم غانایە بەو جۆرە نیە بە پلانی بەرگریە ناوێتی قەناعەتم بەم قسەی بڕیارە گەر غانا بۆ تەعادولی یاری منیش قسەکەم لەسەرەوەیە ئەتوانێت بۆ یەکسانبوون یاری کات و ئەگەر بۆ تەعادولی یاری کا قەناعەتم بۆیە بەس بە پێچەوانەوە کرواتیا دەرفەتێکی باشی هەیە بۆی کە پلەی دووەمی ئەم گروپە بگرێت چونکە تەنها گۆڵێک زەحمەتە کە ئەو گۆڵە بکەی تر غانا یاتە دەرەوانێ کاتیشە دەرەوانێ و کاتە من پێم وایە بە هێرشهەڵگەڕاوەکان کرواتیا توانای زیانگەیاندنی بە تیپێ و بۆ کرواتیاش وا باشترە لەم گروپەیا پلەی دووەم بگرێ وەک لەوەی بە پلەی سێیەم بڕوا. هەرچی ئاسانترە بێ ئەی تەبعەن هەر پلەی دووەم باشترە بۆی بۆی کە عەلەقەل دەرفەتی ئەوەی هەبێ بگاتە قۆناغی شانس چونکە ئێمە بیرمان نەچێ کرواتیا مۆندیالی ڕابردوو گەیشتۆتە چوارگۆشەی زێڕین مۆندیالی ڕابردووتر پلەی دووەمی گرتووە یەعنی بەڵام ئەو جیلەی کرواتیا توانین بڵێین ئێستا بەرەو نەمانە. ئەخر نوێبوونەوەی تیا بوو لە چاو یۆرۆ یۆرۆ قسە لەسەر ئەوە بکەی مۆدریچ هێشتا شایستەی ئەوەیە لە پێکهاتەی سەرەکی بێ. بەڵێ ئێستاش ئا بەس داینەمۆ هەڵسوڕێنەرە. بەڵێ ئارەوەڵا ئەڵ داینەمۆ هەڵسوڕێنەرە دوێنێ دوو هێرشی هەڵگەڕاوەی بۆ تیپەکە ڕێکخست بەڵام یاریزانەکان لە دەستیان نا یاریەکی زۆر باشەکات دالیچیش ئۆتۆماتیکی دەقەی 75 دەقەی هێشتا ئەیباتە دەرەوە یاریزانی دیکە لە شوێنیدا بەشداریەکە یانی پێکهاتەی کرواتیا ئێستا. لە چاو یۆرۆی ڕابردووە ئەوە نییە بڵێی ئیلا ئەو دەموچاوانە، نەخێر کۆمەڵێ دەموچاوی نوێ هاتووە لەگەڵ هەڵبژاردەکەیا تێکەڵ بووە، یانی ئێستا تیپەکەی زلاتکۆ داڵیچ تێکەڵەی بەشێک لە یاریزانی لاوی تیا لەگەڵ کۆمەڵێ لە یاریزانە بەئەزموونەکان. کۆڵۆمبیا بڕیار بە دوو بردنەوە کە شەوی با بڵێین بەرەبەیانی دوێنێ لە کۆنگۆشی بردەوە وەک دەتوانین بڵێین بە جۆرێ لە جۆرەکان پێشەنگی یەکلا کردووەتەوە چەنە جار یاری دواتری ماوە بەرامبەر پرتوگال ئەگەر پرتوگال بیباتەوە بێگومان پرتوگال بێتە پێشەنگی بۆڵە یەگەر سیخە پێ نیە بۆڵە یەگەر ئەزانی تۆ مادام یاریەکەم پرتوگال تووشی عقدەیە بووە یاری ئۆزباکستان بە تاقیکردنەوەی ڕاستەقینە دانرێت تۆ پێت وایە؟ بۆ یەکسانبوونی کێ بەڵێ بۆ یەکسانبوونی لە یەکەم یاری بەسەری هات بەڵێ تاقیکردنەوە بوو تۆ گەر بەرامبەر ئۆزباکستانیش تەعادول بووی تا یاری سێ بەرامبەر بە کۆڵۆمبیا ئەگەری دۆڕانە بوو ژێ لەو تیپانەی ماڵاوای دەکرد تاقیکردنەوە بوو یاری ئۆزباکستان تاقیکردنەوەکی گەورە بوو بۆ پرتوگال چۆن؟ تاقیکردنەوەکی گەورە بوو چی چۆن یاری یەکەم یەکسان بووی کاکە. چاوەڕوانی کاردانەوەی پرتوگال بوو لەو تاقیکردنەوە. کاردانەوەی کرد یان نەیکرد؟ کاردانەوەی کرد بەڵێ. شێوازی یاری گۆڕا یان نەگۆڕا؟ یەکگرتوویی یاریزانەکان پیشانی دا یان نەیدا؟ گۆڕانکاری لە پێکهاتە کرا یان نەکرا؟ کاردانەوە چییە؟ ئەگەر ئەگەر بڵێین لەم کۆمەڵەیە قورسترین تاقیکردنەوە. تۆ کاردانەوەی هۆڵەندا بەرامبەر بە سوید بە کاردانەوە زانی یان نا؟ ئاخر سوید جیایە لە ئۆزبەکستان. کورە کاکە سوید هەر بە Nation League سوید هاتە مۆندیالەوە. سوید ئەمساڵ هەڵبژاردەیەکی زۆر خراپ بوو لە قەیناکە پاڵاوتنەکان. ئەزانی پێنج گۆڵی لە تونس کردووە کە تونس لە پاڵاوتنەکانە گۆڵی هەر لەسەر تۆمار تونس نەکراوە. بەڕازیلە. لە تونس کۆمەڵەگا یاسان بوو لە پاڵاوتنەکانی ئا پاڵاوتنی ئەفریقاش ئەخر گۆڕاوە ئێستا. قەیناکە ئەمە ناکاتە ئەوەی کە تۆ بڵێی ئەم ئەم هەڵبژاردەیە ها ئێستا تۆ باسی ئەوەت کرد وتت تەواو ئەمە قورعەیە وا هاتووە ئێمە ئەبێ ڕۆڵی ئەو هەڵبژاردەیە تەواو. لەو کۆمەڵەیە هەڵبسەنگێنین کە تیایەتی. ئێمەش قسەمان لەسەر پاڵاوتنێکە کە ئەم هەڵبژاردانەی گەیاندۆتە مۆندیال. ئۆزبەکستان باشە قورس من نییە، من زروفەکەی پرتوگال لە یاریکە کردی باشە قورس یەک بوو. دەقە من پێ دەڵێم لە نێوان ئۆزباکستان و کۆنگۆ و کۆڵۆمبیا ئەگەر پێشتر پێیان بوتیتە کام تاقیکردنەوەیان قورسە کامیانت هەڵەبژارد؟ تەبعەن کۆڵۆمبیا. دەی قسەکەی منیش هەر لەسەر ئەمەیە بەتایبەت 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 کۆڵۆمبیا کە دوو یاری یەکەمی بردۆتەوە من بڕوام وایە ئەم یاریە عەزم و ئەنیاڵە ورەی بەرزتری هەیە بۆ شکست بە پرتوگالیش بێنێت وەکو ڕەقەمێکی گەورە لە قۆناغی سی بڕوام وایە عەکسیکەی تۆ جوانترە. یانی تۆ پێت عەکسی کەرەوە جوانترە. باشە یەک دەقە ئینجا بۆ تۆ ئێستا پێم ناڵێی پێم ناڵێی کامیان ئەبەنەوە؟ من ئەڵێم پرتوگال ئەیباتەوە پێشەنگی گروپەکە ئەگرێ لە کۆڵۆمبیا. ئەم قسەی بۆ هەڵگرم بڕیار. من بە قورسی ئەبینم ناڵێم پرتوگال نایباتەوە بەڵام بە ئاسانیش براوە نابێت. کۆڵۆمبیا لە ڕووی پێکهاتەوانێ پێکهاتەکەی بە شێوەی پێیە کە بتوانێت پرتوگال ڕابگرێت. خوا مەگەر بەس شەڕ شەڕ کا پرتوگال ڕاگرێت. عەیبی چییە؟ خۆ نابێ خۆ مە حەکەمی کاکە خۆ مە پاڵاوتنەکان و مە یاریتر نییە بێ حەکەم توندتر بێ کارتە کار مەکار بێ خۆ مە نابێ مەجالی ئەم عەشواییە بێ حەکەمەکان باشترن کاکە یاری تیا مەجالی نەبوو ئەم ئەوەی تیا بووە بەڵێ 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 یاریە بۆ ئەوشی تیا بوو حەکەم نەیتوانێ ئەو ئەقەی فاڵەکان ناکا بگرێ. فاڵی ئەوی تیا بووە من مراعاتە لە قۆناغی کۆمەڵەکان کرێ کرابێ چاوپۆشی لێ کرابێ بەڵام ئەو توند یاریکردنەی کۆڵۆمبیا ئەو توند یاریکردنەی کۆڵۆمبیا بە تایبەتی لێرما و یاریزانان کە وی یاری یەکن ئاریاس و قورس تۆ حسێب بکە بەشێکی یاریزانانی کۆڵۆمبیا خاوەنی کارتی زەردن خاوەنی کارتی زەردن لە یاریزانە سەرەکیەکان کە تۆ بە وەرگرتنی کارتێکی زەردی تر دەرفەتی قۆناغی 32 لە دەستەی دروست ئێ تۆ من سەرکەوتوم ئەمە سەرکەوتوم ئەمە یەکێکە یەکی تر لەو لایەنانەی کە من پشتی پێ بەستم بۆیە بە واقعی من لە ئێستەوە قەناعەتی 85 ئەو کۆمەڵەیە یاریەکانی قۆناغی 32 بەرامبەر کێ بن؟ 85 چی؟ قەناعەتی 85 مەیە کە پرتوگال لە کۆڵۆمبیا بات. زۆر نییە محەمەد. 85 زۆرە. وەڵا کۆڵۆمبیای ناردەوە بۆ یانی کۆڵۆمبیا کۆڵۆمبیا سەرکەوتووە شەش خاڵی هێناوە یەکەم بێ یا دووەم بێ هیچ بۆ کۆڵۆمبیا ناگۆڕێ. ئێمەش قسەمان لەسەر ئەوە کۆمەڵە نییە. یاریزانیشی کارتی زەردی هەیە. قسە لەسەرەوە نییە هەوڵی بردنەوە بات ئێ. بەڵام ئەویش هەوڵی ڕاگرتنەیە. خۆگە یەدەکە یەڵە با ڕایگرێ یەڵە با قسم با قسەکەی من و پرتوگال ڕاگرێ و بیباتەوە و جێگەوی گروپەکەی بگرێ. زۆر باشە وابزانم یاری. پێکهاتەی بەڕازیل هاتووە. هاتووە دەی بۆمان بخوێنەرەوە و کۆمێنتی خۆشتمان بۆ بڵێ. ئەوەی کە لە بەڕازیلە هەیە بۆ ئەم شەو ڕافینا کە بەشداری ناکات ڕایان لە شوێنی ڕافینایە وەکو پێکهاتە هەمان پێکهاتە یاری ڕابردووە. بەڵام نێمار لەسەر کورسی یەدەگە لە ناوی لە لیستەکەیە وەکو یاریزانێکی بانگێشکراو ئەگەر نا ئەلیسۆن لە گۆڵپارێز. سانتۆس لە باڵی چەپی بەرگری، دانێلۆ لە باڵی ڕاستی بەرگری، مارکینۆس و گابرێل لە دڵی بەرگری، کاسمیرۆ ئیرتیکاز. وەڵا من پێم خۆش بوو نیماری تیا بێ بزانین چی لە بەڕازیل ئەگۆڕێ. ئەیبینی ئەیبینی. بڕوا ناکەم بەم زووانە نیمار لە پێکهاتەی سەرەکییا بێت. لەوە چێ بۆیە نابێت لەسەر کورسیە دەنگ لەبەرو تالیقەی سەرۆک لێی یاوە. نا بڕوا ناکەم یاری بکات لەبەرئەوەی ئەگەر هەڵە نەبم دوو ڕۆژ ئەتوانێت بە تۆپەوە مەشق بکات. لە دوای. پێشتریش گەڕاوەتەوە ڕاهێنانە بە کۆمەڵەکانی کردووە بەڵام خۆی ئەنچیلۆتی دایبڕیوە وتوێتی یانی پێش یاری هایتی. لە ئامادەکاریەکاندا تووشی پێکانەکە بوو. پێش یاری هایتی گەڕایەوە ڕاهێنانە بە کۆمەڵەکان، گڵۆپی سەوزی بۆ کرا بەشداری ڕاهێنانەکان بێت، بەڵام ئەو ڕاهێنانی کە ئەو بەشداری کرد ڕاهێنانی تاکتیکی بوو بۆ پلاندانان بۆ یاریەکەی هایتی، لەبەر ئەوەی نیمار لە یاریەکەی هایتی دوور خرابووانێ ڕێگەی پێ نەدرا بەشداری ڕاهێنانە تاکتیکیەکان بکا، ئەگینا وەکو ئامادەیی ئامادەیی تیا بوو، ڕاهێنانی بە تۆپەوە کرد، خۆشی بە جیا لەولاوە بەشداری ڕاهێنانی تۆپی کرد، بەڵام چونکە ڕاهێنانی تاکتیکی بوو بۆ یاری هایتی، ئێ تۆ لە دەرەوەی یاری هایتیت بۆیە ڕێگەی پێ نەدرا بەشداری بکا. ئەوەیان قسەی کەیە، بەڵام قسەکەی من لەسەر ئەوەیە قورسە ئەم یاریە بەشداری پێ بکا، یەکەم لەبەرئەوەی نیمار لە ماوەی چەند مانگی ڕابردوودا چەند جارێ تووشی پێکان بووە، ئێستا وەزعیەتی نیمار وەزعیەتێکی ناسکە بۆی کە دووبارە ببێتەوانێ و ئەنچلۆتی چاوی لەوەیە کە ئەم قۆناغە نیماری پێوە ماندوو نەکات. نیماری پێوە ماندوو نەکات، لەبەرئەوەی ئەگەر بێت و بەشداری پێ بکا و دووبارە تووشی پێکان بێتەوانێ هەڵایەکی زۆر لەسەر هەڵبژاردەی بەڕازیل دروست دەبێتەوانێ دۆخی بەڕازیل باش نابێت، ئەو کاتە وایە بینم بۆ قۆناغی داهاتووی دانابێت. ئەوە لە قۆناغی داهاتووشدا 10 دەقە هەستە و تووشی پێکان بێت. نا نا ئەمشەو یاریەکە ئەمشەو یاری پێیەکە. ئەمشەو یاری پێیەکە؟ بەڵێ. خوا حەماڵێ یاریدەدەری ئەمشەو ئەمشەو یاری ئەمشەو یاری بە نیمارەکە. ئێ مادام ئەڵێم شەویاری پێکە ئەم شەو چیمان بۆ ئەکا؟ ئاخر لە چ حاڵەتێکا؟ من نازانم. هاندەرانی بەڕازیل ڕەنگە ئێستا چاوەڕێی تۆ بکەن. لە هەموو حاڵەتێکا ئەم شەو نیمار یاری. لە حاڵەتی ئەوەی گۆڵێکی زۆری تۆمار کردبێت و. لە هەموو حاڵەتێکا یاریەکا گۆڵی زۆر کا گۆڵی کەم کا گۆڵی نەکا تۆ نیمارت بەڕازیل دۆخی چۆنە بێ ئەم شەو؟ با جار بە بێ نیمار باسی. سکۆتلەندا تیپێکی زەعاجە نەخێر تیپێکی زەعاجە بەڵام بەڕازیل بۆ نەهاتووە بەرامبەر سکۆتلەندا تاقیکردنەوەی بۆ بەرامبەر بکرێ. و ناوی بەڕازیلیش لە خراپترین دۆخە بە بێ وجودی ئەنچیلۆتی و لە بن نەبوونی ئەنچیلۆتی و وجودی ئەنچیلۆتیە، سکۆتلەندا تیپێک نییە بۆ ڕکابەری بەڕازیل بێ یاخود پێوەری هەڵسەنگاندنی بەڕازیلی لەگەڵ بکرێت. باش. من دانیشم بڵێم بەڕازیل لە سکۆتلەندا بەرێتەوە بڵێم ئەوە زەنگەکەی لێدا یا بەڕازیل بەڕازیل لەگەڵ سکۆتلەندا نەیباتەوانێ شکستە بۆ بەڕازیل. بەڵام بیشی باتەوانێ ئۆتۆماتیکی تۆ لە ڕکابەرێکی خۆتە لە قۆناغی کۆمەڵەکانە بردۆتەوانێ حسابێکی وا جیاواز نییە. چونکە تۆ ئامانجی بەڕازیل گەورەترە لەم پاڵەوانێتیە. پێشەنگ گیان من ئێستەشتی لەسەر بێ من بۆ هۆڵندا تو هاتووی بە سوید ئەڵێم دڵت بە بردنەوەکەی سوید خۆشە؟ من پێم خۆشە. ئا بۆ؟ لەبەری تۆ لەگەڵ یابانا تەعادول بووی خراپ بووی لەبەرو دڵت پێی خۆشە ئەگنا وەکو دەستکەوتی هۆڵندا و تموحی هۆڵندا بردنەوە لە سوید شتێکی ئەونە قورس نییە دروست. بە تایبەتی ئەم سویدە چونکە هۆڵندا تموحی گەورەترە لەم پاڵەوانێتیە ڕاست. تۆ بێ بەپێی ئەم تموحە هەڵسەنگاندن بۆ تیپی ئێستا بردنەوەی بۆسنە لە قەتەر زۆر گەورەیە. زۆر زۆر گەورەیە. بردنەوەی کەنەدا لە قەتەر گەورەیە. بەس بردنەوەی بەڕازیل لە سکۆتلەندا گەورە نییە. چونکە ماتۆ بۆ ڕکابەری بەڵام یەکسانبوون و شکستی بەڕازیل گەورەیە، شکستێکی گەورەیە بۆ بەڕازیل. چونکە تۆ ئەرکەکەت ئێرە نییە. تۆ بۆ ئێرە نەهاتووی قۆناغی کۆمەڵەکان تێپەڕێنی، نەخێر. تۆ بە ئامانجێکی گەورەتر هاتووی بەشداری بکەی. دروست. یەعنی ئەگەر هەڵسەنگاندنەکانی ئێمە بچینە دیوی واقعی باسکردنی تیپەکان ئەبێ بەم جۆرە باسیان کەین. محەمەد ئەڵێ ئەرکی ئاسان نییە بەرامبەر سکۆتلەندا، تۆ ئەڵێی چی بڕیار؟ حەتمەن. ناڵێم بەس جەوی ڤینیسیۆس بگرن نەتوان یارەکەی داکەن. جا کەس ڤینیسیۆس ئەگرێ؟ جەوی بگرن جەو خۆی نا. یەک شت هەیە یاری ڕابردوو بەرامبەر هایتی بەڕازیل ڕیتمی یاریکردنی دوو پلە زیاتر کردبوو یانی ڕیتمێکی زۆر خێرا کە لە مێژە من یاری بەڕازیلم بەو شێوەیە نەبینیبوو کە بەم ڕیتمە خێرایە یاری بکات بەڵام ئەم ڕیتمە خێرایە بەرامبەر سکۆتلەندا ئاسان نابێت لەبەرئەوەی چ بەرگریکارەکان چ ناوەندەکانی سکۆتلەندا توانایەکی بەرگری باشیان هەیە و توانن ڕووبەر دابخەن، بۆیە بەڕازیل لەم یاریە پێویستی بە هەماهەنگی زیاترە بێت، یانی ئەو تۆپانەی کە زیاتر لە باڵەکانەوانەیە جەخت لەسەرەوە کەنەوانە بە خێرایەکی زۆر بەرگریکارەکان تێپەڕێنن، ڕەنگە زۆر باش نەبێت بۆ ئەم یاریەوە، هەندێک جار پشت بە عومقی یاریگا ببەستنەوانێ. وەکو بژاردەی دیکە و دواتریش ئەو زۆر مەهارەیەی ڤینیسیۆس وەکو خۆت باست کرد ڕەنگە هەندێک یاریزان لێزان بێ لەوەی کە تووشی ئەرقەلە و پێکانی بکات یانی ئەمانە زۆر بەکار بێنێتەوانێ جۆرێ لە ئاشکرابوونە بێت و بەرگریکار زۆرجار ئیزعاجێ بە دەستیوانێ بۆیە بەڕازیل ئەوەی کە کردی لە یاری هایتیا شتێکی سەرسوڕهێنەر بوو و ئەو گۆڕانکاریەش کە کردی بەشداری پێکردنی ماتیۆس کۆنیا لە شوێنی تیاگۆ گۆڕانکاریەکی. زۆر باش بوو و دەرەنجامی هەبوو. کۆنیا یەکێکە لەو هێرشبەرانەی کە لە دەرەوەی box، لە ناو box و ڕیتمی یاریکردنی خێراییەکەی لەگەڵ ڤینیسیۆس و یاریزانەکانی دیکە ئەگونجێت. بەو چەشنە نییە ڤینیسیۆس ئینتڵاقێکی کردووە و هێشتا دواکەوتووە و نەیتوانیوە لەگەڵیا دەربچێت، بۆیە کۆنیاش یەکێکە لە گۆڕانکارییە سەرکەوتووەکان، هەرچەنە. قسەیەک لەسەر گریمانەکەی محەمەد بکەین، ئەوەی کە ئەگەر نیمار یاری پێکا، تەبعەن ئەم یەکلای کردۆتەوە لای خۆی، ئەگەر نیمار یاری بکا ئەمشەو چاوەڕوانی شتی لێ ئەکەی، هەرچەنە تۆ وابزانم تۆزێ anti من نیماری. چاوەڕێ ئەکەم نیمار لەسەر دەستی ئەنچلۆتی نیمارێکی جیاواز ببینین، نیمارێکی ڕابردوو نەبێت کە لە 16 ساڵی ڕابردووە جگە لە خەفەت بۆ بەڕازیلییەکان هیچی دیکەی نەبووە، من ئومێدم هەیە کە نیمار ئێستا بە خۆیدا چووبێتەوە. سيدنا محمد وعلى آل محمد ئۆخی ئۆخی. من چاوەڕێی لێ یەکەم گەشتبێتە ئاستێکی کامڵ بوون کە هەست بە بەرپرسیارێتی هەر لای بڕیار بوو. ڕەنگە ڕەنگە ئەو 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 ئۆخەیەم بینەر بیەوێ بزانێت کاکە چییە. ئەزانی چۆنە ئێ. نا تێبینیەکەی زۆر جوانە زۆر جوان بۆی چوو گەشبینیەکەی زۆر جوان بۆی چوو. ئەزانی بۆچی هەموو کات مرۆڤ شایەنی گۆڕانکارییە. یانی من هەر ناتوانم نمونەی بڵێم ڤینیسیۆس بێنەرەوە. ئا. ڤینیسیۆس لە ڕیاڵ مەدرید، ڤینیسیۆس لەم بەڕازیلەی لە مۆندیالا بەشداری کردووە جیاوازی زۆر زۆرە. ئەبێ وا بێت یانی بەس یاریزان یەک شت تو بۆ نە ڕەشبینی یانی چوار نا نا ساڵە تۆ ڕەشبین نیم. ڤینیسیۆست بینیوە تووشی پێکان بێ؟ تو بۆ لە خۆتۆ باسی پێکانی ڤینیسیۆس دەکەی؟ چوار ساڵە تووشی پێکان لەوە ئەزانی چۆنە داوەنا لەمە لە خۆن و قڵاڵی تۆ پێکانی دوو بۆ یارییە هەڵسوڕێنەری یاری بەڕازیل کێ بووە؟ ئەخر ڤینیسیۆس تایبەتمەندیی زۆر جوانی لە ڕۆشتنە لە مراوەغە کردنا خۆی بە دوور ئەگرێ لە قاچی بەرگری کار ئەزانم. قاچی زۆر عاقڵانە قاچی تێکەڵ ناکا لەگەڵ قاچی بەرگری ڕەحمەتی کارە. خوا لێبێ ئەم تایبەتمەندیە زۆر زۆر گرنگە یەعنی دایم قاچی لە مراوەغە کردنا کەی جوڵێنێ قاچی ناخاتە بەردەم قاچی ئیحتیکاکی یاریزان یەعنی دایم هەوڵەیە مەودایەک بپارێزێ بەریەکەوێ یاریزانەکە بەڵام بەرکەوتنەکە چۆنە عەرقەلەکە دروست ئەگەر ئەزانی بۆچی دیقەتێکی بۆ زۆر بکرێت؟ جار بڕیار ئەزانی بۆچی بکرێت؟ لەبەر ئینتیلاقی زۆر خێرایە هەر جگە لەوە بەرگریکار برا ناتوانێت بیری لێ ئەگەر بکاتەوە. دیقەتت دابێ زۆر جار ئەونە بە دووری مراوەغەکە ئەکا و ئەو خەشنەی کە بۆی زۆر جار حەکەم فاوڵی بۆ ئەژمار ناکا بۆ؟ لەبری ڤینیسیۆس قاچی کچن لێک نزیک ناکات و فاوڵەکە زۆر وازح دیار بێ چونکە عەقڵیەتی مراوەغەکردنی خۆپارێزیە لە پێکان بە زۆر بە تایبەتمەندیەکی گەورە مراوەغاکە بۆیە لە ماوەی ڕابردوو ئێمە جا بە چاوێ نەکەم ئەم شەو یەکسەر تووشی پێکان جا کاکە بەس منیش ئێمە مەبەستم باسی ئەوەیە. ڕابردووەکەم یعنی سەیری تایبەتمەندی مەبەستەکەم پێکان نەبوو ئەوەی کە وتم ئەگەر ڤینیسیۆس جەوی بگرن مەبەستم زیاتر جا لایەنە قسەکەم لەسەر ئەوەیە دەروونیەکەیە کە لە ڕیاڵ محەمەد. مەدرید تووشی هەڵچوون و جۆرێک لە گەشبینیەکە ڕەشبینیەکەم لەسەر ڤینیسیۆس دوو یاریە بەڕازی تەنها ڤینیسیۆس ئەتوانێت بەربەستەکان تێکبشکێنێت ئاتە نەمی یاریزانە چاوێکی زۆری لەسەرە بێت و هەمیشە چاویان لەوێ چۆن ڕای بگرن تۆ کە بژاردەی یەکەم نەبوو بە توانا هونەریەکە نەوتوانی ڕای بگریت حتمما توانای دووەم بژاردەیەکەی ترە بێتەوە بێ کە تۆ ڕای بگری ڕافینیاش نییە بڵێ قسەکەم منیش بۆیە خەمیەوەمە ئەم ڕەشبینیم لەوەیە چی بکا لە بەرازیلە بەڵام ڕافینیا نییە لە چی بکا لە بژاردەی بەرازیل نازم وڵات دوو یاری لە بەرازیل نیمار باشترە لە ڕافینا کاری نەکردووە. تەواو هینی لەسەرە ڕافینا چی بکا لە بەرازیل یانی بەس هەلی فەوتانەوە لە بەرازیل نە pressing ی کردووە نە تۆپی قەتع کردووە نە تۆپی دەرکردووە تا ئێستا تێکەڵ بە کەشوهەوای مۆندیال نەبووە هیچ ئەمە لە یانی لە کاتێکا ماوەی ئەو نەوە و نەوەی چی سەد و نزیکی 110 خولەک یاری کردووە لە مۆندیال ئەمە لە کاتێکا بەڵام یەک هێرشبەران ڕۆڵ لە لێرە نییە. کۆتاییدا نابن بە هۆکاری ئەوەی بۆشایی بۆ یەکتر دروست بکەن ئێ یانی ئەوەی ئەو ڕافینا نە فەزایەی کە بۆشایی بۆ کەس دروست کردووە خۆشی بۆشایەکەی وەرگرتووە و تۆپی فەوتاندووە. یەک حاڵەت هەیە ئێمە چاوەڕوانی زیاترمان لە ڕافینیا ئەکرد تا ڤینیسیۆس لەبەرئەوەی ڕافینیا ئێمە هەمیشە وتومانە لە ستۆدیۆکانا هەڵسوڕهێنەری یاری بەرشەلۆنەیە بەڵێ. کەواتە ئەمە یاریزانێکی ئاقڵە یاریزانێکە توانای خوێندنەوەی بۆ یاری زۆر زۆر باشە بەڵام لە بەڕازیل ئەمەمان نەبینی کە لە کاتێک هەڵبژاردە زیاتر پێویستی بەو یاریزانانەیە کە لە چەشنی ڕافینیایە کە لە تۆپ گرتن و لە خوێندنەوەی هاوڕێکانی و لە بردنە پێشەوەی تۆپەکان و لە ئاڵوگۆڕ پێکردنیان زۆر باشە، بەڵام ڕافینیامان بەوە نەبینی کە ئایا پێکانەکانی ئەوی کە لەم دواییانە لە بەرشەلۆنە دووچاری هات وای کردووە کە ئەم یاریزانە لە ئاستێکی باشی هونەریان نەبێت یان هەر شتێکی دیکە بێ ئەویان نازانم. خۆشی یانی خۆشی ئیعترافی کرد بەوەی کە ڤینیسیۆس ئەتوانێت شتێ باشتر بۆ هەڵبژاردەکە بکات نەک ئەم. بۆیە ئەوەی کە محەمەد دەڵێت لەسەر ڕافینیا فشار لەسەر خۆی پێچی ئەوەش بێت، بەڵام ئەوەی کە من ڕەشبینەکەم بەرامبەر ڤینیسیۆس ئەوە بوو، ئەوەیش کە لەسەر نیمار محەمەد پێیەکەنێت، من قەناعەتم وایە هەموو کەسێک قابیلی گۆڕانە. دوای 16 ساڵە گۆڕێ شتی باش. ئەکرێ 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 ئێستا ئەو ستافە ڕاهێنەرەی کە لەگەڵیایەتی و ئەو تیمەی یاریزانەی کە لەگەڵیایەتی و ئەو پاڵپشتێک کە ئێستا هەیەتی بۆ کە گەلی بەڕازیل هەموو هیوایەکیان لەسەر هەڵچنیوە ئەق بە ئەقڵێتێکی دیکەوە لە یاریگادا یاری بکات کە خۆی وەکو ئەستێرەی یەکەم نەبینێت. ئەی بۆ بە دیوێکی تر نایڵێی؟ بۆ بە دیوێکی تر نایڵی بەو دیاری بەو دیوی بەو دویاری بەڕازیل کردوێتی نوقسانی بەڕازیل لەوە بووە کە یاریزانێک لە پشتی هێرشبەران و بتوانێت تۆپ ڕاگرێ لای خۆی. تۆپ ڕاگرتن تا بتوانێت تۆپ بهێڵێتەوانێ مەودا بۆ یاریزانەکانی تر دروست کات. باشە. یەکێک لە گەورەترین کێشەکانی بەڕازیل لە یاری مەغریبا ئەوە بوو نە گیمارایش، نە پاکیتا، نە کاسمیرۆ نەیاندەتوانی تۆپەکان بێڵنەوانێ و تەنانەت ڕافینا لە یەک بۆیە ڕتمی یاری بەڕازیلیش خێرایە یەکسەر تۆپەکان بۆ پێشەوە. بەڵێ ئێ مەجبوور بوون لەبەر نەیانەتوانی تۆپ بگرن. ڕافینا نەیتوانیوە لە یەک تۆپا لە ڕووبەڕووبوونەوەی مەزراویا سەرکەوتوو بێت. ڤینیسیۆسیش لە هەموو تۆپەکاندا لەگەڵ حەکیمیا سەرکەوتوو نەبوو. بۆیە بەڕازیل فەقیر دەرکەوت بەرامبەر بە مەغریب. و لە یاری لە یاری هایتیشا تۆپەکان نەوەستێنرا، یەکسەر هەجمەی پێ دروستکرا. لە کاتێکا بەڕازیل پێویستی بە یاریزانێکە لە پشتەوەی هێرشبەرانەوە، لە ناوەندا و لە بەردەمەکە، تۆپ بە جۆرێک بهێڵێتەوە لای خۆی بۆ ماوەی خولەکێک بتوانێ مراوەغە و تێپەڕاندنی جوان بکات. خولەکێک محەمەد. بەڵێ. کورە خولەکێ تەواو بێ یاریەکە. نا نەیتە خۆ تۆ یاری ئێ خولەکەکە یاری کردنە خۆ نەک ئەوی بەس بمێنێتۆ ئێ تۆ ئاڵوگۆڕەکە یەکێ بێ هەڵی سوڕێنێ ئەخە من قسەم لەسەر تۆ دابەشکە. دە چرکە بیەڵێ تۆ ئیسفادەی لێکە بەڕازیل. مەبەستم خولەکەکە لە ڕێخستنی هەجمەکەوانێ خۆ نەک هەر بە خودی خۆی من نا نا من ئەوە ئەڵێم ڕێخستن لە بەینی یاریزانەکان. لەم خاڵەیا گفتوگۆیە بکەین نیمار لە پشت هێرشبەرەکانی بەڕازیلەوەیە کاسمیرۆ تۆپ یەداتێ ئەوەی کە تۆ وتت بەڵێ ئەبێت یاریزانەکە بێت تۆپەکە بگرێت هەتاوەکو بەڕازیل بۆشایی دروست دەکەن. تۆ قەناعەتت بەوە هەیە نێمار لە مەهارەیە لە گلدانەوەی تۆپ لە لای خۆیان شتی زیادە نەکات و ئەو حاڵەتە تاکتیکیە جێبەجێ بکات؟ قەناعەتم پێی هەیە کە بیکا و کردنەکەشی لە سوودی بەڕازیل بێت. ئەخر چی بکات؟ کە نەیکا زیادە بێڵێتەوە لای خۆی. بێڵێتەوە لای خۆی بەس کۆتایەکەی بیکا بە پاس چونکە ڕەنگە نیماریش کۆمەڵی قسەی لەگەڵا کرابێ هاوشێوەی ڕابردوو بەس حەقیانەت ئیش بڵێن بڕە من ئێستا لە مۆندیالی 2022 یارەکەی کرواتیا بەڕازیلێکی زۆر فەقیرم بینێ وڵی نیمار تۆپەکەی وەرگرت چووە ناو خەتی جەزاوە دیفاع و گۆڵچوی هەمویان یا بە عەرزا بەو شێوەی کە خۆی ویستی هەروا گۆڵەکەی کرد ئێ غەیری ئەو بەڕازیلی تیا نەبوو. ئێ ئەمە گۆڵێ کرێ وا بکرێت. 2014 بەڕازیل کاتێ دەرکرا لە مۆندیال بێ بەش بوو تۆ نیمارە ئیسابە بوو یاری کۆڵۆمبیا ها 2014 حتا نیمار بە تەنیا یاری کرد لە پێشەوە نەک نە ئۆسکار نە یاریزانەکانی دیکە سێ یاریەکان بەڵام تۆ قۆناغی کۆمەڵەکان قۆناغی شانزە بەرامبەر چیلی کە پەنارتیاتەکە برتانەوە یاری کۆڵۆمبیا کە تێپا تێتان پەڕانوە نیمار ڕۆڵی هەبووە ڕاستە تیاگۆ سیلڤاش یاری نەکرد یارەکەی ئەڵمانیا من ئێستاش لەبەر چاومە. کاریگەریە گەورەکە سێلڤایە کە لە دواوە بەڕازیل نەیتوانی ڕێکخرابێ. باشە بە ئەوە لە بەرەی حەو گۆڵەکە کراوە ئەڵێ بەڵام بەڕازیلیش فەقیر بوو بوو لە هێرش بردنا لە بەرامبەر ئەڵمانیا ئەزانی بۆچی دوولایەنە بوو. ئەزانی بۆچی تۆ بەڵام یەکێ لە هۆکارە سەرەکیەکانی شکستی بەڕازیل لە مۆندیالی 2014 پێکانەکەی نیمار باشە ئەزانی بۆچی بەڕازیل لە هێڵی هێرش بردن بەرامبەر ئەڵمانیا هەژار بوو لەبەرەی بە درێژایی مۆندیالەکە نیمار متمانەی بۆ هیچ یاریزانێکی هاوڕێی دروست نەکرد یاریەکی دەستە جەمعی لەگەڵا بکات. دە ئێستا وەرە قسەی بۆ ئەرجەنتین کە. دە ئێستا وا بە ئەرجەنتین ئەڵێی؟ غەیری ئەرجەنتین غەیری میسی کەسی تیایە حاسم؟ نا نا جیاوازە محەمەد دۆخەکە جیاوازە. یاری بە کۆمەڵی دۆخەکە جیاوازە من ئەڵێم مۆندیالی 2014 هەموو یاریەکان زۆر بە جوانی لەبیرە وەکو ئەنجام نا وەکو شێوازی یاریکردن هەموو تۆپەکان بڕۆرەوە بۆ لای نیمار مەهارە بکە دەرچوی دەرچوی دەرنەچوی ئۆسکار وانەوە سەیری یاریەکەیان ئەکەی. ئێ سەرکەوتوو بوون تۆ تا چوارگۆشەی زێڕین ڕۆشتوی کە نیماری تیا بوو سەرکەوتوو بوون. یاریزانەکانی تر چەند گۆڵیان کردووە؟ ئێ سەرکەوتوو بوون بڕیار گیان سەرکەوتوو چەند ئێکس جیان هەبووە بەڕازیل لە لایەن نیمارەوە؟ کاک بڕیار گرنگ ئەوەیە سەرکەوتوو بەڕازیل ئامانجەکەی پێشەنگیان کابرا چۆتە چوارگۆشەی زێڕین ئیتر لەمە باشتر هەیە کاکە سەرکەوتوو بوون کاکە بردنەوەی بە پاڵەوانێتیەکە. پێشەنگی ئەی دی پێکەنی ئەی مۆندیالی 2018؟ ئێ نیمار پێکان بوو مۆندیالی 2018 درێخی لێ نەکرد و یاری کرواتیا کاکە تۆ یاریەکی عاسیە چوویتەتە تەوقیتی ئیزافی ئێستەش وەرە ئێستەش وەرە ئەو 18 گۆڵەی لەگەڵ بەلجیکا بوو بەلجیکا هەژدە لەگەڵ 22 لەگەڵ کرواتیا بوو 18 لەگەڵ بەلجیکا بوو بەرامبەر بە بەلجیکا دۆڕای ماڵاکەی خۆ هەموومان بینیمان کۆرتوا و یاری لێ بووە بەڵا ئێ خۆ بۆ زەنبەکەی بەسەر نیمارە نا نا من قسەم لەسەر وە نیە نیمار ئەخە سەیری کە 22 لەگەڵ کرواتیا تۆ چوویتەتە چواری چوویتەتە هەشتی لە هەشتی لەگەڵ کرواتیا کاکەی کاک پێشەنگیان تۆ هەتا تەوقیتی ئیزافی تۆ گۆڵت نەکردو بڕۆ بەس سەیری ئەو گۆڵە بکەرەوانێ بزانە غەیری نیمار کێ ئەتوانێ بەم جۆرە کرواتیا تێپەڕێنێ. چەند یاریزان لە هێڵی پێشەوەی بەڕازیل یاریەکا محەمەد لە یاری بەلجیکایە چوار یاریزان یاری ناکات بە کۆی گشتی؟ ئێ با. ئەم چوار یاریزان نابێ وەکو تیم یاری بکەن؟ با واز لە مامۆستا نیمار بێنین کێ ئەڵێ هەر یاریەکە ئەم مۆندیالە. هەرچەند ئەم ئەڵێ ئەمشەو یاریەکە بەس ئەڵێم من ئەڵێم کێ ئەڵێ. ئا قسەکەم لەسەر ئەوەیە ئەوەی محەمەد دەڵێت تەواوە تۆ پێویستە بە یاریزانێکی. دوو یاریزانم هەیە لەم مۆندیالە یەکیان دڵخۆشی کردم ئێستا ئەوی تر ماوە ئەزانم. نیمار. ئەوەی کە دڵخۆش کرد محەمەد سەڵاحە. ئا. پێشەنگیان. ئێمە قسەمان لەسەرەوەیە نیمار ئەمە هێڵی بەرگری تیپی بەرامبەرە. کاتێک نیمار لە بەردەمیانە تۆپ وەرەگرێت تەواوە. تەکنیکی نیمار، توانای مەهاری نیمار لە ئاستێکی زۆر باڵایە. یانی ئەگەر یاریزانێکی وەکو ڕۆناڵدینۆ هەبێت. ئەوەی من لە تۆ تێگەشتبم نیمار نابێ ببێ بە خاڵی ئەخیر یا خۆی یا هیچ. نابێ نیمار ئەستێرەی یەکەمی بەڕازیل بێت. بڕوام نابێ بەڕازیل ئەستێرەی یەکەمی هەبێت. ئەڵێم نیمار نابێ ببێ بە خاڵی ئەخیر. واتە کە تۆپ درا بە نیمار نابێ نیمار کە گەیاندیە گۆڵ دەستی خۆش بێ و کە نەشی گەیاند هەر هیچ. ئەبێ یارمەتی هاوڕێکانیشی بدات بۆ ئەوەی یاریی نیمار بۆ بەشداری مۆندیالەکە کاکە نیمار ئەم مۆندیالە بۆ یانی نیمار نوقتەی ئەخیرە لە بەڕازیل؟ finisher ینی بەڕازیل نییە نیمار وەکو playmaker ی بەڕازیل بەشداری ئەم مۆندیالە ئەکا. دەی بزانین playmaker باشە من یەک شتی تر ئەڵێم مۆندیالی 2002 پێم وابێ محەمەد زۆر باش بیریەتی دیاردەی بەڕازیل ئەوەی کە پێشکەشی کرد شتێکی زۆر سەر سوڕهێنەر کەس چاوەڕێی ناکرد. ئاه کەس چاوەڕێی ناکرد تۆ لە پێکانی ئەژنۆوە بگەڕێیتەوە. هەر لێی یاو چووە گۆڵەوە هەر لێی یاو چووە گۆڵەوە مۆندیال. من نەمبینی بەو بەو ئیملاقی دیاردە بەو ئیملاقی دیاردە بەقەدەر ڕوبعێکی نیمار مەهارەی زیادە بکات. ئەخر ڕۆناڵدۆ لە مەرکەزی مەهارەیان نەبوو بڕیار گیان تۆ فەرقی هەبوو تۆ 2002 ڕیڤاڵدۆت هەبوو کاکە مراوغ بوو ڕۆناڵدینۆت هەبوو مراوغ بوو کلیبرسۆن لە باڵی ئەو لاوە تۆپ بەڵام ئیشمان بە چی بوو ئیشمان بە ڕۆناڵدۆ تۆ بڕۆ سەی گۆڵەکانی ڕۆناڵدۆ کە کاکە هیچ گۆڵێکی پێویستی بە مراوغە نەبووە یاری کۆستەریکا نەبێت تۆپێکی کۆرناڵەکەی وەرگرتووە مراوغەی وەرگرتووە من ئێستاش لەبەر چاومە دوو گۆڵی یعنی گۆڵێکی لە کروا لە تورکیا کردووە تۆپەکە بوو کە ئۆڤەریان کرد لە باڵی چەپەوانێ قاچی بۆ درێژ کرا گۆڵەکەی کرد دوو هاتریکێکی بۆ نووسا لە کۆستاریکا یەکێکیان دیفاعەکە کرد بەڵێ تێگەشتی لێم یعنی یاریان لەگەڵ کۆستاریکا یاری سین گۆڵێکی وەرگرتووە ئینفراد بووە یاری بەلجیکا گۆڵێکی کردووە شوو بووە ئێستاش ئاوا لەبەر چاومە یاری ئینگلتەرا گۆڵی نەکرد ڕیڤاڵدۆ و ڕۆناڵدینۆ گۆڵەکانیان کرد هاتوویتەتە تورکیا لەسەر خەت جەزاکە وەری گرن و پێیکی لێ خسێ گۆڵ یاری ئەڵمانیاش پێویست بووانە. لە هیچیانە تۆ پێویستت بە مراوەغە نەبووە. ئەوەی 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 تورکیا مەهارەکەشی کرد بەرامبەر هەر لە سوچەکە وەری گرت وەڵا یەکسەر نوکەکەی لێ خستە با سوچەکە. بەڕازیل تێپەڕین. هی ئەگۆ دوو گۆڵەکەی ئەڵمانیاشی یەکیان متابعە بوو یەکیان شوتەکە قسەکەم بوو. لەسەرەوەیە چی یاریزانێکی بەڕازیل لە ڕووبڕووی یەک بەیەکا بەقەدەر دیاردە سەرکەوتوو بووە؟ ئەڵێم پێویستی نەبوو لەو نەیکردووە. ئا بوتڵەیە. من قسەکەم ئەوەیە خۆ هەندێک کات یاریزان پێویستی پێی نییە. ناشکەوێتە دۆخیەوە بەڵام لە زیادە ئەیکات. کاتمان بەرەو کەمیە ڕۆ. زۆر باشە. وابزانم فریای دوو کۆمەڵار ناکەوین قەی ناکرێت دانێکیان مەکسیک هەر خۆی سەرکەوتوو ئەوی کەش کێبڕکێکە زۆر قورس نییە بەس پێم خۆشە وەڵا باسی مەغریب بکەین چاوەڕوانی چی لە مەغریب ئەکرێ هایتی بۆ یاسانە بڕیار بەڵێ بۆ ئاسان نییە عنی کە تۆ سێری ئەم دوو تیپە کەی ئەبێ بڵێ مەغریب ئاسان لە یاریێکی ئاسانایە و و مەغریب نەک ئەمەش پێم بێت تا شانزەش ئەگەر بێت و ریزبەندەکەی تر نابینم مەگە بڵێم بەر تیپە زۆر ڕکابەرەکان بکەوێت کە ئینگلتەرا و فەڕەنسا و ئەمانە بێ ئەگەر نا مەغریب شایستەی وەیە لە بە ئەگەرێکی باشەوە لە چارەکی کۆتایی مۆندیالە بیبینەوە. باشە گەر ئەو بەرەوەردکاریەم بۆ بکەی لەگەڵ بەڕازیلا بە تایبەت ئەمشەو کامیان ئەبێتە سەرۆکی کۆمەڵەکە؟ وەڵای با سەیرێکی ڕیزبەندەکە کەمەوە هەندێک کات. بەڕازیل زاید سێ و زاید یەک. زاید سێ بە زاید یەک. هایتی بە ئاسانی گۆڵی لەسەر تۆمارەکرێت بەڕازیلیش لە گۆڵ تۆمارکردنە باو یاری هایتی بە ئاسانی ینی ئەیش بەرامبەر هایتی بە ئاسانی گرتوێت زایدە سێ دروست ئێستا بەرامبەر سکۆتلەندا ئەرکی قورسە ینی بەڕازیل ئەرکی قورسە بۆ گۆڵی زۆر ئەگە مەغریبیش بە گۆڵی زۆری باتوانی دوور نییە لە گۆڵە یەکسان بنەوانێ. ئینشاڵا مەغریب یەکەمە بێ تۆڵی چی؟ ئینشاڵا بۆ چییە نا؟ تۆ بۆ ئینشاڵا بۆ چییە نا؟ بۆی بۆی بەڕازیل بەر هۆڵەندا کرد. من لەولا هۆڵەندام کردووە بە سەرۆکی کۆمەڵەکە نازانم بە هەوەس ها؟ نەک بە هەوەس تونس ئاسانە. ئاسان نییە. ئاسان. کۆتا یاری و هیچی نەماوە لە دەستی ئاسان نییە. جا هەر هیچی نەبووە تا لە ئاسان نییە نا نا ئاسان نییە. تۆڵێ چی؟ بۆ بەڕازیل و مەغریب کامیان سەرۆکی کۆمەڵک؟ وەڵی با منیش نەڵێم. وەڵای شتێ بڵێ حەزەکەم شتێ بڵێی. وەڵای من حەزم لە ئەنجامێکی surprise ە ئەمشەو. ڕوەدا؟ وەڵای تە حەل لە خۆ وەکو حەز وەکو حەز یەعنی هایتی یا surprise ەکە کا بە تەعادولی یا ئەوەتا ئەگەر بش دۆڕێ لەو بڕوایەم نەگاتە جیاوازی دوو گۆڵ بەڵام بەڕازیل خۆی بتوانێ و جیاوازیە بێڵێتەوە یەکەمی گروپەکەی بگرێ. یعنی هایتی بڕوا ناکەم ئەم شەوە بە ئاسانی خۆی با خۆی با بەدەستەوە لەگەڵ مەغریبە بیریشمان نەچێ مەغریب ڕاستە تەشکیلەکەی زۆر زۆر بەهێزە بەس ئەم شەو کۆمەڵێ گۆڕانکاری کردووە یعنی واقعیەتی ئەوەی قبوڵ کردووە کە یەکێکە لە تیپە سەرکەوتووەکان دواتر هەوڵەیە بۆی کە پلەی یەکەم و چاوی لەوانە بێت چونکە هەردووکیان من دڵنیام لەوەی هەردوولا چاوەڕێی کۆتاییهاتنی گێمی یەکەمی یارییەکانی نێوانیان ئەکەن چ بەڕازیل و سکۆتلەندا چ مەغریب وین دوای بە پێوە هەوڵیان و لەو بڕوایەشام چ بەڕازیل چ مەغریب ئامادە بن بۆ ڕووبەڕووبوونەوەی هەر هەڵبژاردەیە لە قۆناغی داهاتوو و چاویان لەوە نەبێ کامیان ڕووبەڕووی یابان ئەبنەوە یا هەر عەیبێ بۆ بەڕازیل لەو حساباتە هەردووکیان. مەغریبیش ئامادەیە. مەغریب ئاساییە نا ئاساییە ئەو ئەڵێم مەغریبیش ئامادەیە یانی تۆ ئێستا مەغریب دڵنیایی نییە هۆڵەندا ئەیگرێ یا یابان ئەیگرێ ئەگەر بشچینە حەقیانەتێک من لەو بڕوایەم بۆ خودی مەغریب بەخوا یابان قورستر یابان بە قورس ئەبینم. بۆ خودی هۆڵ مەغریب لەو بڕوایەم یابان قورستر بێت تا هۆڵندا چونکە بە حوکمی یاریکردنی یاریزانەکانی مەغریب لە خولی هۆڵندی و لێک نزیکیان و ئەها هاوڕێ نە نە ئەو ڕەگەزنامە و شتانیان پێکەوە هەیە و تەجروبەیەکی باشیان هەیە کاکە ئێستاش باسی یاریزانی مەغریبەوە تا لە خولی هۆڵندیەوە چێتە باری مونیخ سابری یانی هەر لە خولی هۆڵندیەوە چێتە چەندین یاریزانی تری مەغریبی لە خولی هۆڵندیەوە پێگەیشتون بۆیە یانی لەو بڕوایەم ڕووبەڕووبوونەوەی یابان بۆ مەغریب قورستر بێت تاوەکو هۆڵندا بۆ خودی مەغریب چونکە ئاشنایی زیاترە بۆ هۆڵندا بەڵام ئاشناییت کەمترە بۆ یابان. دەست خۆش. لەسەر کۆمەڵەی یەکەم مەکسیک، چیک، کۆریا، ئەفریقیا بە گشتی قسەیەکم بۆ بکەی دیارە مەکسیک وەک پێشەنگ سەرکەوتووە لەبەرەوەی کۆریا گەر بشباتەوە لەبەرەوەی بە مەغریب دۆڕاوە هەر نابێتە پێشەنگی کۆمەڵ کەواتە ئێستا پلەی دووەم لە نێوان ئەو سێ هەڵبژاردەیە کە ماوە هەرچەند مەکسیک ئەبێ و گۆڕانکاری کە دەوترێت بیکات لەبەرەوەی بۆ قۆناغی دواتر ئامادەتر بێ چکە وەکوتم پێشەنگی یەک ناکردوەوە. چیک دەبوو لەمن لەم کۆمەڵەیە ئەنجامێکی باشتری بێنە ینی بە شایسەی پلەی دووەم مەبینی و ئێستش کە بەرامبەر مەکسی یاریەکە تا ڕادێکی زۆر مەکسی پێما بێ ئا مەکسی بە فەڕمی گەشتنی یەک لایەک بتوانێ کەواتە دەرفەتی ئەوەی هەیە ئەگە یارەکەی کە یارەکەی خۆی باتەوانێ بەڵام دواتر ئەوەیە کە کورەی باشوور ڕەنگە ئاسانتر بتوانێت یاریە فەریقای باشوور لە بەرژەوەندی خۆی یەکلایی بکاتەوانێ. محمد جان کۆمەڵەی چوارەم ئەڵمانیا سەرکەوتووە و ڕکابەرەکە لە نێوان کۆتدیڤوار و ئیکوادۆر و کۆراساوایە لەسەر کۆمەڵەیە چانسی کامیان هەرچەند ئیکوادۆر بەرامبەر ئەڵمانیا بەڵام دیسانەوە ئەڵمانیا عەفو پێنجەم کۆمەڵەکان زۆرن بەس فریاکەی ڕیزبەندەکە دیسانەوە ئەڵمانیا ئەویش کۆتدیڤوار پلەی دووەم ئەگرێ بەس نازانم ڕەنگە دەرفەتی سێیەم لەم کۆمەڵەیە بوونی نەبێ پلەی سێیەم یانی ئیکوادۆر. ئەخر ڕووبەڕووبوونەوەکان ئیکوادۆر و ئەڵمانیان. ئێ ئەزانم ئیکوادۆر یە خاڵی هەیە. ئیکوادۆر یە خاڵی هەیە. بەڵێ. یانی کۆدیڤوار دووەم یەکلا کردۆتەوە ئەڵمانیاش. سێ خاڵی هەیە لەگەڵ کۆراساوە ئەو نمایشی کە من لە کۆدیڤوارم بینیوە لەم دوو یاریی مۆندیالە بەڕاستی نمایشێکی بەهێز بوو. کۆراساو بۆی ئاسانە؟ نەک بەو بەو نەسەبە بەڵێ لە چاو کۆدیڤوارا ئاسانە. ئا لە چاو کۆدیڤوار ئاسانە لەبەری بەڕاستی کۆدیڤوار نمایشێکی جوانی کردوە و وەکو واقعیش من بڕوا ناکەم ئەڵمانیا ڕێگە بە دۆڕان با بەرامبەر بە ئیکوادۆر ئەو کاتەی ئیکوادۆر لە باشترین حاڵەتا بێتە خاوەنی دوو خاڵ و لۆ بڕوایم لەم گروپەیا چانسی هەڵبژاردەی سێیەم وجودی نەبێت. تۆ ئەڵێ چی بڕیار کۆتا خولەک. تەقریبەن بە ڕێژەیەکی زۆر لەگەڵ محەمەد هاوڕامە. ئەڵمانیەکان بە ئاسانی خاڵ نایەن. بە تایبەتی ناگلیزمان لەم پاڵانتی یاریزانەکانی کەوتوونەتە ورەیەکی بەرز تۆ دوو مۆندیالە لەسەر یەک لە قۆناغی کۆمەڵەکان ماڵاوای یەکەم مۆندیالە هاتووی گەیشتوویت ئەی ناتەوێت شکستێکت توش بێت ڕاستە گۆڕانکاریەکان لە پێکهاتەیە بەڵام لە عەزمەکە کەم ئەکاتەوە گەر شکست بێ ئەو عەزمە گەورەیە نامێنێتەوە. دۆخا یەکسانبوون ئێستا ئەڵمانیا پێویستی بەوەیە بە گەورەی دەرکەوێت. تەبعەن 100%. کۆمێنتەکانیش بڕوام وایە تەقریبی خاریجی تەوەرەکانمانن. بەڵام وەک کاکە میر لە بەڕۆی خۆی لێرە لەوە خۆی وەڵامی باتەوە هەر مشارەکە کۆمێنتەکەی ئەوە سبەی لە خۆ کە سبەینە خۆت وەڵام نەسبەینێ ئەو نایەت سبەینێ کاک دابانیە لەگەڵمانە بەشداری میر هەر تۆزە شارەزایی بواری داوەریشیە با خۆی جواب با خۆی بێت جوابی ئەوە باتەوە لەبەر ئەوەی کە لێرە من ئەوەی کە زانم محەمەد لەسەر داوەری قسە ناکەم منیش لە 2018 قسە ناکەم. نەوەڵا کاک میر کە هاو بۆ ئێرە با خۆی خەبیر کا پێمان بڵێ ئەو کێشانەی چیە کە توشی بوە لەو کۆمێنتەیا نوسیوە. مامۆستا تەنیاش ئەڵێ خۆشەویستم بە تایبەتی کاک محەمەد نازانم. ئەوە منیش عاجز بووم و. ئەوە ڕەشەم لێ گرێوانە. خوا؟ ئا ڕەشەم لێ کرد. دەستان ساغ بێ دەستان خۆش. خۆشەویستان سپاس بۆ ئێوەش کە تا ئێستا بینەر بوون. بەخواتان ئەسپەر.